وێبنارێک ئەوەیەمان بەناوی خۆگونجان لە کولتوری خانە خوێدایە ڕێکخراوی کاوە لە ویلز ڕێکی خستووە. زۆر سوپاسیانەکەم بۆی کە منیان بەسەر کردنەوە و هەرچی ئەوەشیان کێشاوە کە ئەم وێبنارە ڕێک بخەن. بابەتەکەم کردووە بە بەسێ بەشەوە. بەشێشیان چێوەی پرسەکە دادەڕێژم، چێوەی خۆگونجان دادەڕێژم لە بەشی دوو هەما وەکو هەموو توێژینەوەیەشی دیکە کۆمەڵێک چەمک بنەمای توێژینەوەکەیە. من ئەو چەمکانە دەستنیشانەکەم و پێناسەیان دەکەم. دیارە ئەو چەمکانەیە من بە جۆرێ پێناسەیانەکەم کە ڕەنگە لە جێی دیکەدا بە جۆرێکی دیکە پێناسەکرابن. پێناسەکان تایبەتە بە توێژینەوەکەی خۆم. ئەمجا خۆگونجان لە چوار ڕەهەندا تاوتوێ دەکەم، ئەویش کلتور و زمان و قانون و کارکردنە. ئەو وێنێشم داناوە ئەوە حکومەتە ڕڵایە بزانم چی ئەزانێ بۆچی لە وێنێم داناوە. باشە، پێشەوەی دەستپێ بکەم بزانم زۆر بەتان منە ناسم، بەڵام حەزەکەم خۆم بناسێنم. من لە باشووری کوردستان لەدایک بووم لە 1982 لە لەندەن بیرسامەتەوە. نزیکەی دە ساڵێک لە لابەکانی بریتیش تەلەکۆم ساینتیست بووم لە نەوەدەکانە. هەر لە مناڵەوە بەڕاستی حەزم لە ئەدەب و شێعر و فەلسەفە کردووە. لە تاراوگە گەلێک چالاک بووم لە دامەزجانی دەستگای میدیا و کولتوریدا. بەردەوام ڕام وەرگیراوە بە زمانی ئینگلیزی و بە زمانی کوردی لەسەر پرس و کێشەی جیاواز. زۆر زۆرم نووسیوە و لە کۆنفرانسێکی زۆر ئابەشداریم کردووە. بڕوانامەکانم لە زانکۆی سلێمانی فیزیام تەواو کردووە. دواتر کە گەیشتمەتێرە لە زانکۆی لەندەن ماستەرم کردووە لە دۆخی ڕەقا لە سۆلید ستەیت فیزیکا هەر فیزیام خوێنووە. دواییش لە UCL کە کارمە کرد دکتۆرام کردووە لە ئۆپتیکل فایبەر و لەگەڵ لەیزەرە. نزیکەی سەد نامەی زانستیم نووسیوە و کۆنفرانسێکی هێزگار زۆرە بەشدار بووم لە 1986ەوە دوای ئەوەی کە ماستەرەکەم تەواو کرد. هەتاکو 2001 هەر لە تەکنۆلۆجیا بووم. لە 2001 کۆمپانیەکەم دانا بە ناوی دە میدل ئیست کۆنسەڵتەنسی سێرڤیسس کە تایبەتمەندە بۆ خۆرهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا. ئێستاش هەر بڵێ مەنەجی دایرێکتەری کۆمپانی. دیارە هەر چەند دوور بێ ڕێگا کاوی بەناوی دەستێ بکەیت دەبانێ مەشۆ خەڵناوە بنێین. یەکەم جار پێناسەی پرسەکە ئەکەم چوارچێوەیەشی بۆ دانێم هەمووی لێمەکە لە کلتوورێکەوە دەگوێزێتەوە بۆ کلتوورێکی دیکە. بە تایبەت ئەگەر جیاوازی نێوان ئەو دوو کلتورە باڵکێش بێت، جیاوازیان زۆر هەبێت، ڕووبەڕووی چەند ئاستەنگێک دەبینەوە. لەم باسەدا ئەو ئاستەنگانە دەستنیشان دەکەم. بۆ نمونە من کە لە ساڵی 1982 هاتم بۆ بەریتانیا، بۆ من خۆش بوو متوانێ هەموو کۆمەڵگای بەریتانیا بگۆڕم بیکەم بە کلتوری کوردی. بەس دیارەوە واقعی نییە. وەکو جەلالەدین ڕۆمی ژەڵێ ئەگەر نەمانتوانی دنیا بگۆڕین ئەبێ خۆمان بگۆڕین. لەبەرەوە چارە منەما خۆم گۆڕی. دەستم کرد بە خوێن فێری زمانی ئینگلیزی بووم. دوای کە خوێندنم تەواو کرد خۆم فێر کرد چۆن کار بدۆزمەوە. چیتر کۆمەڵێک بنەمای کلتوری هەیە کە چارە نییە بێ فێری بیت. لەم وێبنارەدا باسی ئەو گرفتانە ئەکەم. وەک بەڵێنمدا کۆمەڵێک پێناسە هەیە کە ئەبێ بیکەم. پێشێ لەوانە خۆگونجانە. خۆگونجان بە ئینگلیزیەکەی من بەرامبەر ئەدەپتەیشن بەکارمێناوە کە کەسێک یا ڕەوەندێک بڵین ڕەوەندێکی کورد یا کەسێکی کورد لە کوردستانەوە جا هەر پارچەیەک بێ بێتە وڵاتێکی دیکەەوە جا بەریتانیا بێ یا ئەڵمانیا بێ هەر جێیشی کە بێ پێویستە جێی خۆی بکاتەوە. دەنا ئەگەر بۆ ئەقڵەوە بمێنێتەوە هیچی بۆ ناکرێت کە خۆیە گونجێنێت. بۆ گونجانەکە لە چیاوە گوتم بۆ نفێری زمانە بێت ئەتوو هەوڵەیە کارێ بدۆزێتەوە یا هەوڵیا بخوێنێ هیتە تا دوای وردە وردە جێی خۆی بکاتەوە. چەمکێکی دیهش بەکارێنم ئاوێتە بوون. لای من ئاوێتە بوون قۆناغێکە دوای خۆ گونجان ئاوێتە بوون ئەو دەما کەسێک فێرە بێت پاشوی خۆی گونجانووە چۆن ماف و بەرپرسێتی چییە. ڕەنگە خۆناغێکی بەرزتر بیان من بۆ زۆرە بەکاری من هێناوە. چەمشیشی کەشێ توانەوە یان ئەسیمیلەیشن
من بچەمچێکی نەگەتیڤم داناوە لە بەرەوەی کە من بەڕاستی نازانم یان بە باشی نازانم ئێمە کلتوری خۆمان لە ناو بەرین تەواو بین بە بەریتانیە ئەگەر لە هەردوو بەربین بۆ خۆمان باشترە و بۆ نەوەکانی داهاتوشمان باشترە بەڵام بمانەوە نەمانەوێت لە چەندنەوەی داهاتووە کە ئێمە هەر لێرە دەمێنینەوە ئەو نەوانەمان ئەسیمیلی دەکەن بڕوا ناکەم هیچ لەچان لە کەلتوری کوردی بێنێت لە جێی داخە کلتور چییە هەمومان ئەکەوینە ناو مێژۆوە بەدەست خۆمان نییە کەس نازانێ بۆچی ئەکەوینە ناو مێژۆوە چارمان نییە کە ئەبێ لەو دەوروبەرە خۆمان بگونجێنین ئەو دەوروبەری کە تیا لەدایک دەبین هەرچییەک بێت ئێمە دائافرێنێ ئێمە دەنەخشێنێ کاریگەری گەورەی لەسەرمان هەیە تاکو کۆمەلگاکە داخراوتر بێت ئەو کلتورە هێزی لەسەر ئێمە زۆرتر دەبێت زۆرتر فۆکەسمان دەکات گومانی تیا نییە کە ئەم لە مێژوودا زۆر شەڕ و ناکۆچی ئەنجامی جیاوازی کلتور بووە یارە من دینی ژۆر شەک لە کلتور حسابەکەم بەهێستری ژەمن کەسێک ئەگەر لە کلتوری کوردییەوە هاتبێت و لێرە جێی خۆی بکاتەوە کەسێکی زۆر بەهێسترە لە کەسێک تەنها یەک کلتوری هەبێت جا بەریتانی بێ یا کوردی بێت هەڵبەت من هیچ کلتورێک بە باش و بە خراپ نازانم کلتور سروشتێکی تایبەتی خۆی هەیە بۆ نمونە ئەگەر زمانێک و بەشێک کلتور سێر بکەین زمانی ئینگلیزی لە زمانی کوردی جیاوازە جیاوازیان زۆر زۆرە بەڵام هەردووکیان هەموو بنەماکانی زمانیان تێدایە بەڵام ئەگەر لێم بپرسی بە کامەیان ئەدەب و هونەر زۆرتر نووسراوە دیارە ئەڵێم بە ئینگلیزی زۆرتر نووسراوە هەر بۆیە کە لە ڕۆژگاری ئەمڕۆدا تاکو زمان زۆرتر بزانین باشترە چونکە زمان زۆربەمان وازانین ئامرازێکی گفتوگۆیە بە بۆچوونی من و بە بۆچوونی زۆر بیرمەن ئەوەیان دووەمینە یەکەمینیان ئەوەیە کە ئێمە ئەتوانین دنیای پێبینین هەموو زمانێک دیدێکە بۆ دنیا هەتا زمان زۆرتر بزانی دیدە بۆ دنیا زۆرترە بە ئاگابوون لە کرتوون زۆر گرنگە ئەجینا زۆر شتمان لە چیز دەچێت زۆر شت بەلامانە تێپەڕێ نایبینین ئەگەر ئێمە نەیبینین جیاوازی کلتوری کوردی لەگەڵ کلتوری بەریتانیدا چییە و نەبین ئەبێ بزانین کە کلتوری ئێمە کۆمەڵێک سروشتی هەیە کلتوری بەریتانیش کۆمەڵێک سروشتی دیکەی هەیە ئەمانە پێویست ناکات لە جەنگا بن ئەمانە پێویستیش ناکات یەکێکیان بە لاواز بزانین و یەکیان بەهێز نەخێر هەردووکیان بەهێزن هەردووکیان تایبەتمەندێتی خۆیان هەیە بۆ ئێمە کە ڕەوەندێکین لەم وڵاتە دەژین و مناڵەکانمان تازە لێرە لەدایک دەبێت و مناڵی مناڵمان لێرە لەدایک دەبێت ئەبێ بزانین چۆن ئەم هێزە لە بەرژەوەندی خۆمان و نەوەکانمان بەکارێنین خۆمان وەکو کەس خۆمان وەکو ڕەوەندی کورد ئێستا هەندێک جیاوازی زەق لە نێوان کلتوری کوردی و کلتوری بەریتانیادا دەزیشان دەکەم ئەگەر بە ئاگا بین لێی ئەو دەم فێر دەبین کە چۆن بتوانین هەڵی سەگێنین چۆن بتوانین بینیزاڵی هاندڵت کلتور لای من گوریسیەکە ئێمەی بەڕابردەوە بەستۆتەوە زۆر شت هەیە کە ڕەنگە زەبینەی نەمابێ ئەمڕۆ بەڵام بمانەوە نەمانەوێت کلتورە ڕەنگە نەتوانین تێپەڕێنین بۆ ئەوی بزانین ئێمە لە چ دەوروبەرێکا پێویستە خۆمان بگونجێنین من حەوت ڕاهەندم دەزیشان کردووە من لە بەرامبەر ئێوەدا کە من زۆرتر بەریتانیە و ئێمە کوردیە بەڕشتی پەیوەندی خوێن پەیوەندی خوێن و پەیوەندی خزمایەتی لە کوردیا زۆر بەهێزە لە بەریتانیا بەهێز نییە نەزانین لە بەرامبەر زانینە نێرینە لە بەرامبەر مێینەدا گۆڕینی کەسێ لە بەرامبەر ئەوەی کە قبولی بکەیت ئەمڕۆ لە بەرامبەر سپەینێدا ئاینداری کە ئێمە ڕەوەندێکی بە ئاینین موسڵمانین لە بەرامبەر ئاینێکی دیکە کە ڕەنگە کریستیانەتی بێت کە ڕەنگە جوو بێت کە ڕەنگە بێ ئاینی بێت ئەمە ئەو حەوت ڕەهەندەیە کە من جیاوازی گەورە دەبینم لە نێوان کلتوری کوردی و کلتوری بەریتانیدا
ڕاستی زۆرتر ژیانمان بە کۆمەڵە ژیانێکی کۆلکتیڤمان هەیە. بۆ نمونە من هەر خۆم بیر مەکەم ناڵبووم لە قوتابخانە گەڕامەوە بەدایکی ڕەحمەتی مەوت برسیمانە نەمەوت برسیمە لێرە نابینی کەسێک بڵێ برسیمانە بە تەنیا باسی خۆی بکرێت ئەگە بڵێ ویار هەنگری دائما تۆ پرسیارەی چێکە لەگەڵایە بەڵام لە کلتوری کوردەواریا زۆر ئاسایی ڕۆیشتوو لە زۆر خێڵە سەرۆکی خێڵەکە یەکەمجار ناوی خێڵەکەی نووسی ئەمجار ناوی خۆی ئەگەر لە ئەندامی خێڵێکە پرسیایە دیارە مامە ئێستا گۆڕاوم باسی سەردەمێک لەمەوە پێش دەکەم بەڵام کاریگەری لەسەر ژیانی ئەم ڕۆمانەیە ئەگەر لە کەسێکە پرسیایە لە خێڵێک وایە نێوت من ناوم مەحموودە بۆ نمونە ئەیوت من مرۆی فڵان کەسم یعنی ئەم ژیانە کۆلێکتیڤە کە تۆیتە وڵاتێکەوە کە زۆرتر کۆمەڵێکە خەڵک بە تەنیا ئاژی ئەمە دوو سروشتی جیاوازی کلتورە ئەتوانی هێز لە هەردووکیان وەربگریت جیاوازن دیارە پەیوەندی خزمەتی لە ئێمە زۆر بە هێزە ئەتوانی لە سێ ڕەهەندا وەریگری یەکێ خزمەتی یەکێ لە قانونایە ئەویتریان لە زمانایە لە میراتیا بۆ نمونە ژن لە مناڵەکان کەمتر وەرەگرێت ئەگەر سی خێڵێ بکەیت بۆ نمونە ئێلیجا بکە خێڵێکی زۆر باڵا دەستی کوردییە و ڕەنگە مێشە بێت لە خێڵە گەورەکان ئەگە گەورەترین نەبێت لەوێ کێشاومە بە چەند ئاکار دەگاتە کەس ئێڵ عەشیرەت تیرە هۆز خێڵ بنەماڵە خێزان کەس هەتاکو ئێستاش هەندێک لە کاریگەری ئەم جۆرە پێکاتە کۆمەڵایەتیە لەسەر عەقڵمان هەیە هەندێک لەم پێکاتە کۆمەڵایەتیە تا ئەم ڕۆژەیە ڕەنگە گۆڕابێ بە جۆرێک بەڵام هەر بەردەوامە بۆ نمونە شتێکی وا نابینی لە بەریتانیادا ڕەنگە پێشتر هەبوو بێ بە تایبەتی لە سکۆتلەند بەڵام ئێستا ئەمە نابینی هەر ئەمە لە زمانیش ڕەنگی داوەتەوە بۆ نمونە سیستە ئینلۆ بە کوردی دش و براژ نەگرێتەوە ئەند بە کوردی پور و خاڵۆژن و ئامۆژ نەگرێتەوە ئەنکڵ مام و خاڵ و مێردی پوورەگرێتەوە کەزن کوڕی خاڵ و کوڕی مامویان هەر کەسێک پەیوەندی خزمەتی هەبێگرێتەوە لەوەشا ئەو دەوڵەمەندی زمانی کوردی هەیەتی زمانی ئینگلیزی نیەتی لە پەیوەندی خوێنە ئەوەش ئەوە پیشانەیە کە ئەو پەیوەندیانە لای ئێمە گرنگن ڕەنگە لای بەریتانیە گرنگ نەبێت بنەمایەکی دیکە نەزانین لە بەرامبەر زانیندا ئێمە زۆرتر لامان شوورەیی شتێک نەزانین بەڵام نازانم یان ئای دۆنت نۆ ڕەنگە ڕۆژانە دەیان جار جۆر لێبێت لە بەریتانیا ئەگەر لە کوردستان بی زۆر زەحمەت جۆر لێبێت ئەمەش لایەنێکی دیکەیە کە من بە شتێکی باشی دەزانم ئەگەر ئێمە شتێ نەزانین زۆرجار تووشی کێشە بووی لەبەری گە شتێ نازانین و نامانێت دانی پێدابنێ کە نایزانین ئەمەیان ڕەنگە گرنگتر بێت پەیوەندی نێوان جەندە پەیوەندی نێوان نێرینە و مێینە دیارە لە وڵاتی ئێمەیە لە کوردستان تەنها دوو جەندە هەیە ژن و پیاو کە بەرامبەر ڕەگەزی نێرینە و مێینەیە لێرە جەندە زۆر جەندەی کە ناسێنراوە تێگەیشتن لەم ئەقڵیەتە کەمێک زەحمەتە بۆ ئێمەی کورد ئەو پەیوەندیە لە نێوان دوو جەندەکە لێرە هەیە جیاوازە لەو پەیوەندی کە لە نێوان دوو جەندەکە لە کوردستانە هەیە هەرچەنگە کوردستانی ئێستا لە گۆڕانە بۆ گەنجێک کوردیەوە جام گەنجە ژن بێ یا پیاو بێت کەمێک لای زەحمەتە قبوڵی ئەو پەیوەندیانە بکات لەبەرەوە زۆر لە گەنجەکان تووشی گرفت دەبن هەندێک جار تووشی گرفتی سۆزداری دەبن نەک لەبەرەوەی کە شتێکی خراپەکە نەخێر چونکە لەو پەیوەندیە تێناگەن ئەگەر مانێ لەو پەیوەندی تێ بگەین بەڕاستی پێویستە تۆزێک کاری بۆ بکەین هەندێک پەیوەندی لێرە هەیە ئێمە بە هیچ جۆرێک قبوڵی ناکەین ئەمەش خاڵێکی زۆر گرنگە کە ئەمان ڕاستن تا ئێمە زۆر جار کە گفتوگۆ لەگەڵ کەسێکدا دەکەین ئەگەر نزیکی خۆشمان بووە ئەو گفتوگۆیە بۆ ئەوە نییە کە ئێمە لە یەکتری تێبگەین زۆر جار ئەو گفتوگۆیە بۆ ئەوەیە کە ئێمە یەکتری بگۆڕین بۆ ئێم ناوم ناوە قبوڵکردن لە بەرامبەر گۆڕیندا منە بێ ئەو کەسانی دەروپشتی خۆمن هەر چۆنێ بیر بکەنەوە هەمیانە قبوڵ بم لە کلتوری کوردەواریە ئەگەر کەسێک وەکو من بیر نەکاتەوە ڕەنگە هاوڕێتی نەکەم
بەپێت چاوانەوە لای من ئەوە باشترە کە سێوەکو من بیر نەکاتەوە هاوڕێیەتی بکەم لەبەرەوەی کە ڕەنگە لایەنێکی دیکەی ژیانم پێ بناسێنیت. ژیان ئەمڕۆ لە بەرامبەر سپەینەدا ئێمە زۆرتر بۆ سپەینە ژین نەک بۆ ئەمڕۆ. کێشێکی بەریتانی زۆرتر شەڕی ئەمڕۆیەتی هەڵپەی بۆ ئەمڕۆیە. لە ژیانی ڕۆژانەمانە بەردەوام ئەڵین خوای گونجێنێ پەنا بەخوا پشت بەخوا. ڕاستە ئەمانە ڕەنگە شتێکی زمانەوانی بن، بەڵام هەمووی هێمان بۆ ئەوەی کە ئێمە سبەینێ بەگرنگترە زانی تا بووە مسلمان بوون لە بەرامبەر باوەڕی جیاواز دا بوون من لای ئێمە گرنگ بێ کەسێ مسلمان بێ. بەریتانێکی ماخول لای گرنگ نییە تۆ هەر دینێک تێ. زۆر جار بۆ نمونە کەسێکی مسلمان لە زانکۆیە لە جێگەیە کارەکە ئەیوێ نوێش بکە، بەڵام ناپرسێ بۆ نمونە ئەتوانم لێرە نوێش بکەم. لەم وڵاتە لە هەموو جێیەکە ئەتوانی نوێش بکەی، تەنانەت لە ناو فڕۆکەشە. هیچ گرفتێک نییە لەسەر ئەوەی کە من ئاینم چێ لە وڵاتە. گرفت زۆرتر لەسەر ئەوەیە کە من تا چەند پێڕەوی قانون دەکەم. لە هەر جێگەیەکی ئەگەرەتەوێ نوێش بکەیت، دیانەتەوێ کاتێکی ئاینی بۆ خۆ دەرخان بکەی، بپرسە. هەمیشە ژووری ئاین هەیە، هەمووی ژووری نوێشکردن هەیە. خۆگەر جێگەیەکی بچووکیش بووە، ژوورێکی لێ نەبێت تەنها بۆ مسلمانان، ژوورێکی لێیە بۆ هەموو ئاینەکان کە مسلمانێک ئەتوانێ بەکاری بهێنێ. ئەمەش تێنەگەیشتنە لەلایەن ئێمەوەی ئەمە لەوە تێناگەین. ڕاستە من وڵاتێکە زۆربەی مسلمان نییە، بەڵام ژووری نوێژ جا هەر ئاینێکە بێ بە قانون لە زۆربەی کۆمپانیا و دەستگا گەورەکاندا هەیە. شوێن نیشتیمان من پرسیارێکی زۆر جوانە دایمە ئەپرسین. زۆر لە هاوڕێیان هاوڕێی خۆ من 20-30 ساڵە لێرەیە هەر ئێرە بە نیشتیمانی خۆی نازانێت، کوردستان بە نیشتیمانی خۆی دەزانێت. بە بۆچوونی من ئەمە ڕەوتارێکی باش نییە لەبەرەوەی ئەگەر کەسێ مناڵی هەبێ زۆرتر قسە لە مناڵەکانی تێکدەدا. ئەتوانی نیشتیمانێکی خەونە هەبێت کە کوردستان بێت، بەڵام من پاژەوەی کە 40 ساڵە لێرەم ناتوانم بڵێم ئێرە نیشتیمانم نییە. من ئێرە نیشتیمان بە بەڕاستی، یعنی هەرچۆن لێکیتەوە لێرە زۆر زۆر زیاتر ژیاوم تاکو کوردستان. ڕاستە زەحمەتە کوردستان لە من دەربێ، بەڵام ئەوە نیشتیمانی خەونە زۆرتر تاکو نیشتیمانی ژیان. بۆ ئەوەی سەر لە خۆمان و لە مناڵەکان تێک نەین، ئەگەر خەیاڵشمان لە کوردستان بووە، ئەبێ قەناعەت بەوە بێنین کە ئێرە نیشتیمانی ئێمەیە. ئەبێ تازە لێرە خۆمان دابمەز. ئەم سلایدەم زۆر کورت کردوتەوە چونکە بەڕاستی شتێکی وام نێ بیڵێم، بەڵام ئەبێ پێڕەوی قانون بکەین چونکە ئەمە وڵاتی قانونە. دووشی گرفتی زۆر گەورە دەبین ئەگەر قانون بشکێنین. گرفتێکی دیکەی ئەم وڵاتە لەوەدایە کە جارێ قانون شکان لەسەر تۆمارە دەمێنێتەوە. ئێستا باسی زمانەکەم، باسی کۆمیونیکیشنەکەم. دیارە کۆمیونیکیشن سێشتە: زمانی ئاخاوتنە، زمانی نووسینە، زمانی لەشە پێڵن، زمانی جەستەشی پێڵن. وەک گوتم زمان تەنیا ئەوە نییە کە من ئێستا دەنگم لێوەیەت و ئێوەش تێمەگەن، ئەوە ڕاستە. بەڵام زمان سنوور دادەنێ بۆ زانینی من، بۆ تێگەیشتنی من لە بوون، لە هەر شتێک لە دەروو پشتی منە. ئەمە بنەمایەکی زۆر گرنگە بۆی کە بتوانین بایەخ بە زمان بدەین. ئەمە یەکشێ بنەمایەکی دیکەی زمان ئەوەیە کەس کورد لە ڕێی زمانی کوردیەوە بە جۆرێک دنیا دەبینێ، ئینگلیزیێک لە ڕێی زمانی ئینگلیسیەوە بە جۆرێکی دیکە دنیا دەبینێت. خێڵێکی دارستانەکانی ئەمەزۆن بە جۆرێکی دیکە دنیا دەبینێ. بۆ نمونە خێڵێکی دارستانەکانی ئەمەزۆن ژمارەیان نییە. ئەگەر تۆ پێیان بڵێ دە مۆزم بۆ بێنە نازانیت چییە. پشتی نمونەی زۆر ساکارتر، ئەگەر من بۆ نمونە وێنەی باوکی ڕەحمەتیم ڕیز بکەم لە مناڵێوە تاک و گەورە بووە، لە ڕاستەوە بۆ چەپ ڕیزیەکەم، بەڵام ئینگلیزێک لە چەپەوە بۆ ڕاست ڕیزیەکە. پشتی زۆر ساکار، یعنی ئەمە پەیوەندیکی وای نییە بەوە کە زمانێک چەند پێشکەوتو نەخێر، بەڵکو هەر بنەمای زمان خۆیەتی. ئەمڕۆ لەم زمینەی ئێمە 7000 زمان قسەی پێکرێت، هەر یەکەیان بە جۆرێک دنیا دەبینێت. یەکەم زمانی لەشە، یعنی
دیارە ئێمەکە ئەدوێ دەستمان زۆر بەکارێهێنین. هەندێک کەسیش ئا بە پشتاوەیە بە دەستاوان لێراوە نییە. وەکوت زمانی خاوتن گەلێک گرنگە بۆچی گرنگە چکە ناتوانین بچینە ناو کۆمەڵەوە، ناتوانین خۆمان بگونجێنین، ناتوانین ئاوێتە بین لەگەڵ کۆمەڵا لە زۆربەی ئەو کۆمەڵی کە ئێمە تێیدا دەژین. خۆگە لە جەیەک بژین کورد زمانی لێ نەبێت، ئەو دەم زۆرتر گۆشە گیرە بین، گۆشە گیر بوونیش بەڕاستی جۆرێکە لە نەخۆشی وردە وردە پەرە دەسێنێت، تا کوێ ڕەنگە نەخۆشیەکی دەرونیە و بە نەخۆشیەکی فیزیکی. لەبەرەوە ئەوەش مۆتیڤێکی کەیە، ئەوەش هاندەرێکی دیکەیە بۆ ئەوەی کە ئێمە پێویست بکا فێری زمان بین. هەڵبەت ئێمە وەکو کورد گرفتێکمان هەیە لە زمان فێربووندا، چونکە ئێمە بەڕاستی سیستماتیکلی یا سیستم ئامێزانە وەکو پێی دەڵێم فێری زمان نەبوون. بۆ ئەوانە کە زمانێکی دیکە ئازان بوون، منە فێری عەرەبی بوون، سیستم ئامێزانە عەرەبی فێربوون، ئاسانتر فێری ئینگلیزی دەبن. زمانی نووسینیش گەلێک گرنگە لەم وڵاتە، چونکە زۆربەیشت بە نووسینە. تۆ فۆرمە بۆیە، تۆ نامەیەک بۆ کەنسڵەکە نووسی، تۆ ئەبێ ئێسەیەک بنووسی، دەگەر کارێ هەبێ تۆچی دەسەر کار ئیمێڵە نووسی بۆ هاوڕێکانە، بۆ هاوکارەکان، بۆ جۆرە. زمانی ئاخاوتن و زمانی نووسین هەردووشیان گرنگن. ئێمە لێرەدا گرفتمان هەیە لە کوردەواریە زمانی نووسین و زمانی قسەکردن جیاوازێکی ئەو تۆی نەبوو، هەرچەندە جیاوازی زۆرە بەڕاستی گەستێری بکەی، بەس ئێمە پێمان نەوتراوە، نەمان خوێنوە. بەڵام لە زمانی ئینگلیزیە زمانی نووسین و زمانی قسەکردن گەلێک جیایە، خەڵکی بە جۆرێک دەنووسێت، تا ڕادەیەکە توانی بڵێیت ئارتۆفیشەڵە یان مرۆکردە، ڕاستەقینە نییە. زۆر گرنگە کە فێری زمانی نووسین ببین. دیارە دەرامەت زۆرە، دەرفەت زۆرە کە توانین لە کۆلێژی گەڕێکی خۆمانە یان لە خوێندنەوە یان سەیری فیلمی کۆلی ڕەش و سپی بکەیت کە هێواش قسەکەن زۆرتر چیرۆک ئامێزن. ئەوانە هەموو هاوکارمان دەبن لە فێربوونی زماندا. ئێستا بە کورتیش باسی کارکردن دەکەم. دیارە زۆربەمان تێگەیشتوین کە ئێمە کارەکەین بۆی پارە پەیا بکەین. ئەوە ڕاستە، ئەو گومانی تیانە. ئەگەر من بزانم ناتوانم ماڵ و ناڵەکەم بەخێو بکەن، یەک ڕۆژ کار ناکەم. بەڵام کار دیارە لایەنی زۆر لەوە گرنگتری هەیە. کار دەرچێکە ئەمان باتە ناو کۆمەڵەوە، ڕووبارێکە بە ناوەڕاستی کۆمەڵا دەمان گوێزێتەوە، لە گۆشەگیری بوونمان ڕزگار دەکات. ئەم پرسیارەشم زۆر لێکراوە، من چ کارێ بکەم بۆی بزانی چییەکەی بەڕاستی بێتوانای خۆ بزانی. ئەگەر لە کوردستان کارێک کردو لێرە مەیشارەوە، چونکە ئەمان لایان گرنگ نییە تۆ لە چۆ کارێک کردووە. گرنگ ئەوەیە تۆ کارێکە کردی بێ کە پرۆفێشنەڵی لە دەستگایەکە وەکو کەسێکی کارمەند ئیشە ڕاپەڕان بێت. کاران ئەمەیە، شتێکی دیکە نییە. زۆر کەسەیە بۆن من لە کوردستان مامۆستا بووە، لێرە نایوسێ مامۆستا بوو، یا خوێنیتی لە کوردستان بڵین بەکاری ڕوسی وەرگرتووە یان زۆر بەرزتریشی خوێنووە، لێرە بەکاری نانێ. بۆ چوون نیم ئەگەر سی بیە نووسی، ئەوانەی هەموو تیا بنووسە، هەمووی هاوکار دەبن لەوەی کە بتوانی کارێ بدۆزیتەوە. ئەنی چ کارێ بکەم؟ ئەمە زۆر ئاڵۆزە پرسیارەکە. من بەڕاستی ناتوانم بە کەس بڵێم تۆ توانی چ کارێ بکەی. هەر کارێ بکەیت باشترە لەوەی کار نەکەیت، چونکە تۆ ئاسانترە لە کارێکەوە بچی بۆ کارێکی دیکە وەک لەوەی لە بێکاریەوە بچیتە سەر کار. پاشەوە کارکردن وەکو وتم لەوە زیاترە کە تۆ تەنیا بچی پارە پەیا بکەی، نەخێر بەڵکو بە کۆمەڵ تەناسێنێ، لەگە خەڵکە هادوێیت، ئەو پەیوەندیانەی کە دایان مەسێنیت، هاوکار دەبێت لەوەی کە بچیتە ناو کۆمەڵەوە بتوانی کاری دیکە بدۆزیتەوە. گرفتێکی گەورەمانەی ئێمە لێرە، زۆر کەسێ لێرە هاوڕێی خۆمە 20 ساڵە زیاترە بۆن کاریەکە، هەچ کارێکە دای من هەموو کارێ پیرۆزە، هەچ کارێ دەکات، بەڵام هێشتا بە کاری خۆی نازانێ. هەر چاوەڕێ ئەو کارێک خۆی ئەوێت. ئەگەر ئەو کارە بە کاری خۆت نازانی، ئەبێ لە تەنیشتیەوە خۆت شین بکەیت بۆ ئەو کارەی کە خۆ دەتوێ بکەیت. بۆ نمونە، من وەرگێڕم، ژیانم بە وەرگێڕانە، بەڵام ئەمەیە ببم بە ئەکتەر. خۆ لە خۆمەوە لە وەرگێڕانەوە نابم بە ئەکتەر، نابێ بچم
ترینین بکەم ناوی بچم بخوێنم فێر بم ئەو وختە چانسم زۆرترە بێت بەڵام من ناکرێت بۆ جێر بم 20 ساڵ و بەخیاڵم لەوە بێ منە بم باکتر نابم باکتر چۆن بم باکتر وەکو وتم ئەم کۆمەڵە کۆمەڵی ئەمڕۆ شەڕ بۆ ئەمڕۆ کات تۆ دابنیشی لە ماڵەوە کارێ بۆ نایەتە ماڵ ئەبێ سی پی بەردەوام چاپ بکەیت ئەبێ بەردەوام داوای ئیش بکەیت زۆر زۆر لە ئێمە ڕەفز بە نەگەتیڤە زانن زۆر جار ڕەفز زۆر پۆزەتیڤە ئەگەر تۆ داوای هەمان کارێک کرد لە یعنی کارێکی هاوشێوە کرد لە کۆمەڵی دەستگای جیاواز لە هەر هەموویانەوە ڕەفزە بۆ هاتەوە مانای ئەوەیە گرفتێکی هەیە لەوە یان پێویستە بە ترینە یا سیڤێکەوە باش نەنووسیوە ئەشتوانی داوا بکەیت کە بۆچی ڕەفز کراوێت لە وەختە ئەوەی کە پێت دەڵێن هاوکارت دەبێت بۆی کە بتوانی ئەو کارە بدۆزیتەوە کە خۆت دەتەوێت هەڵبەتە ئەگەر هیچ کارێکت دەست ناکەوێت دیارە کوردێکی زۆرەیە کە جوابی نییە کاری خۆبەخش باشترین ڕێ بۆی کە ئەگەر چۆوە دادگا کەیزەکەت حاکم قەناعەت بێنێ کە تۆ ئەتوێت لەم وڵاتە ژیانی خۆت دابمەزرێ شتێکتان بۆ ژێرمە کەسێک تەلەفۆنی بۆ من کرد چەند مانگێ لەمەوە پێش بۆی ڕامەگێ لەسەر کەیزەکەی وتی 5 ساڵە لێرەم وەڵامم نییە وتم کارەکەی وتی کار ناکەم وتمەی بۆ کاری خۆبەخشە نەکردووە وتی کاری خۆبەخش بۆچی هاوکارمی بێ دیار تێم گیان وتم تۆ ئەچیتەوە دادگا ئەو حاکمە کەسێکئینسانێک وەکو من و تۆ ئەگەر بزانێت تۆ 5 ساڵە لێرەی دوچن نەکردووە وەی دەرەکەوێت تۆ هەر هاتووی لێرە دابنیشی نەهاتووی لێرە ژیانی خۆت دابمەزرێیتەوە سوکارێکی خۆبەخش بکە هەموو ڕێکخراوە چاراتیەکان خێرخواکان لە های ستریتەکان دوکانیانەیە هەفتەی دوو ڕۆژ چۆن لە دوکانی لەوانەیش بکە کتێبخانەی گەڕەکەکان هەمیشە خۆبەخشیانە بێت قوتابخانەکان هەمیشە خۆبەخشیانە بێت ئەوانە هەموو کاری جوانەکە کە بە کۆمەڵ تەناسێنێت کە هاوکار دەبێت لەوە ڕەجی خۆ بکەیتەوە ئێستا هەموو وتەکانم لە چەند گفتێکە کۆکەمەوە ئەو جێی کرێژی نیشتیمانی تۆیە گەت نیشتیمانێکی کە لە عەقڵدا هەیە بەڕاستی ئەوە خەونە کارکردن ڕووبارێکە بن نێو ڕێڕەوی ژیاندا دەتبات نابێ خۆمانی لێبشارینەوە ئەبێ بچینە ناوێەوە قانون مۆراڵێکە کە هەموومان دەبێ پێڕێوی بکەین نابێ پێشێلی بکەین زمان سنووری بە ئاگا بوونمانە لە بوون کولتور دەرگامان بۆ کاتەوە بۆ سەر کۆمەڵ ڕاستی کۆمەڵمان بۆ دەدەشێنێت ئەوە ڕسمی کرمەکەم بۆ داناون هەر کەسێ بیزانێت زۆر زیرەکە من سوپاسیەوە دەکەم کە لەم بەشا هاوڕێم بوون بۆ کەسانش کە حەزیان لەم جۆرە بابەتانەیە دیارە کەناڵێکی یوتیوب مەیە ئەدێستەکەم نووسیوە ئەگەر کەسی حەزی لێ بێت سەبسکرایب بکات بەڵام ئێستا من ئەگەڕێمەوە بۆ لای کاک سەلاح فەرموو من زۆر سوپاس دەکەم زۆر سوپاس دکتۆر